جنابت کاکا و بو اوی تکمیلی هاوسنگی برنامه کب کم همان پرسیار بو چی خلق متمانه بناوی نوی بکاو لناوی شیان در جنابت و کوکاندی دکی نوی نوی بناوی خوای گورو مهربان صلاو لئی و لبینرانی آزی این آرتی دیارا تنها لبر یک حکر وکو گوتم جولانوی نوی نوی جولانوی چی نوی و پیکاتکی لکومالک خەڵکی نوێن کە پێشتر بەشدار نەبوونە لە دە سەڵات جیاواز لە هەموو هێزەکانی تر و ئەو خەڵکانن کە ڕابردوویەکی پاچیان هەیە و بەشدار نەبوونە لەو 27 ساڵی حکومڕانی لە هەرێمی کوردستان اینجا جیاواز لە هەموو هێزەکانی تر بۆچی خەڵک باوەڕ بە جوڵانەوەی نەوەی نوێ بکە لەبەرەوەی جوڵانەوەی نەوەی نوێ تاکە هێزا کە پلانی 4 ساڵی حکومڕانی داناوە بۆ هەرێمی کوردستان ئەو پلانی کەوە ئێمە دامانناوە کە پێک هاتووە لە 50 خاڵ شێواز و چۆنیەتی حکومڕانی لە هەرێمی کوردستان بۆ 4 ساڵی ئایندە دیاری دەکات نەک هەر دیاری دەکات نەک هەر خاڵبەندی دەکات بەڵکو هەموو ئەو خاڵانەی کەوە تیایە باسی کراوە ڕێگە چارەکەش و شێوازی جێبەجێکردنەکەشی لە ناو پلانەکەدا هەیە جیاواز لە هێزەکانی تر ڕەنگە هێزەکانی تر بە حکمی تەجروبەی سیاسیان و کۆنیان و بەشداریکردنیان لە ئینتخاباتەکان ئێمە بینیمانە هەموویان کۆمەڵێک بەڵێنی بریقەداریان بە دەنگدرانی هەرێمی کوردستان و هاوڵاتیانی هەرێمی کوردستان داوە بەڵام دواتر هیچیان بۆ ئەوانەی نەوەی نوێ ئەوانەی کاوە عەبدولقادریش هەر بریقەدار نەبن یعنی بەڵێنی بریقەدار نەبن و ببن بە کردار جێبەجێ بکرێت چی گرنتیە بۆ ئەمە ئەگەر بەڵێنی هێزوو لایەنەکانی تر بەڵێنی بریقەدار تاکە گرنتی ئەوەیە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەگەر بۆ یەک جاریش بێ متمانە بە هێزێکی نوێی وەکو جوڵانەوەی نەوەی نوێ بکەن بیگەین لووتکەی دەسەڵات ئێمە ئەگەر گەیشتنە لووتکەی دەسەڵات تاکە گرنتی ئەوەیە دەتوانین ئەو پلانەی کەوا دامانناوە جێبەجێ بکەین سوپاس دەکەم کاک نەبەرد کاک شادمان